شعري وبافرما وفيدي سربو إن شاء الله أجابي مجور بي خوا هنكو إن شاء الله وشكرني بإذن أخوي هاني دنياكي غير سر ما بيدي سر أسمع ما بيدي بنامي خواي جوري خير بيدي سرو سمكام كنالو بيامي سرو إما بيدي أرو إما أوانا بيكتبه كرمكتبه نامش گڵپەکۆن پێک ئامانجە یێرێ بەشە من شۆنە خۆنیم چەنەی کێشتن هەر بابەتە چی گڵپەکۆنە نەبێ بۆ وەختی وێش من چووکەم والی دەکاوینانی شەست و چێوەنە هەرچی ئایادەوەری هەنێ گەرەکمە جەدەمی و بار و شاوەسە کەر و شاپیسە کتێبی پۆشی 2019 من دەسم پەنەکردن و نێتم ئاردن کە چێوێت کە واتە واچی کە بینێ جە زەمان و منە نەجە ساڵەکە وڵتەری منی چەنە ئیسە گەرەکمە وردە مێژوویە گولانە پێی دەگاکیم دروستە کەر و پۆچی وەرێستەنا بە کۆکردۆ باسی خواسیە ڕازە کۆنی کە بینێکی زەمان و منە نەجە ساڵەکە و شەستینە پۆچی نامێکی منیان گڵپەکۆن ئەڵبەتە وەڵی گوڵپی چەنە هەر جە ساڵەکە و شەستەکاچی و ئایشم هەر ئاردەن چووکە گوڵب ئیسە نامێش گوڵپە جاران دەگەیەوە تەرەما بینێ نەچۆ دیمەپە نەژما چاکە لایرا چێگەیت دەگەیەوە تەرەما هەنە عینوچی نامێش هینەنە قەڵاڕیزینێنە ئەلبەتی ئیێرە دەگەی کۆنی بێنی وڵتەر ئیجاینە ئیگۆڵ پێچە ئایش کۆن بیچی زەمانەنە پۆچی ئینە هەچی بابەت و باز بێن کە من وڵتەر گردم جە پێجەکە و دەگەێنێ پێج و دەگا و گوڵپی نەچێنی پێیجی گوندی گۆڵب گردم پانیەتە نووسێنی کە دووبارە کەروشاوە بە ئەکتیبێ وەروانەی وەرچەمڕۆنی بە نەوەکی وێمە و وەچەکی وێمە تاوەکو ئەگە گەرەک شابوو سەرچەمە شادەستگون سەبارەت بە مێژوو دەگاکیمە پۆچی من ئانم کردن حەزم کردن جە بوار و ڕۆشنبیر و بوار و فەرهەنگ و کللتور و دەگاکی منە چێوێ مابوو دەسۆچ ئەلبەتە وەڵی ئێمە چەنە مێژوو ئێمە چووکە دەما و دەم بیەن بە دەمەودەمی ئێمە نووسن ماوە وەروانی حەزکەر و ئاتەمانە کەمانانم ئێشەڵا من خزمەتە دەگاکیم کرد و بە ئەچی بوار و چی و یار و ڕۆشنبیری و کۆمەڵایەتی و فەرهەنگینە بەنامەی خی گەورەی سەرەتا خێرامای تاکرد و من ئیبراهیم مەیکە عەلینە ئارۆ ئەوەوانای کێروپەی کتێبیە کە نامێش کتێب و گوڵپەکۆنین نوویستەی کاگیداەتین کتێبەکە بازجە وێردە و هەورامانی کێرۆ جەڕۆی کەلتوری و جەڕۆی فەرهەنگی و جەڕۆی ئیداری و فرە و بابەتاوە نوویستەی و بەرهەم و بەرویری ئاگۆڵ پیاشە وەڵێکردینەوە کە وەڵتەر سوشال میدیانە وەڵە کریێنەوە کاک دکتۆر هیدایەت وەرەستن بە گلێڕۆکردەی بابەتە و تەرتیبکردێشە بە چەند بابێەوە جیا ئی کتێبشە چەنە بەرشیان دەستۆشی ژوەنەکەرمی ئارۆوان مێشە و پێشکەش بە ئامادەبیاشکردن بەڵێ بابەتی بەڵگە نامەیە و باس و وێردەی و باس و کەسایەتیا گوڵپی مەسەڵەن تۆژە جۆرە و جۆرەکێش دۆنێنێ ئەندازیارێ مامۆسێ مەڵێ تەندروستکارە گرد و پیشەکە هەریۆ بە نوعی ئەشناسێنش بە بوانی بێگومان نگە هەر نوویستەیەوە هەر ویارێەوە نەبوو خزمەتە بە ڕوتی ڕۆشنویری و ڕوتی فەرهەنگی ئیکتیبی چەند بلۆ خانە و ئەرشیفیۆ ئەرشیف و هەورامانی بە شێوەوە گردی و ئەرشیف و دەگا و گوڵپی و کەسایەتیەکەش بە شێوەوە تایبەتی وەروانەی بەڵێ خزمەتێ وەرچەمی چابە مەکتەبەی کوردی و فەرهەنگی هەورامی بە شێوە گشتی وەڵی ئانە لا منۆ سەرنج گرت یاگی سەرنجن تەبان بەس ئەنەکە ئیسە خیاڵمە نەبوو سەرنجەش بەردەبوو باس و چەند کەسایەتیە گوڵپێشکردێنێ کە چەند ئامێ بێنێ وەخت و هەرمانکردێنێ یۆ چا کەسایەتیە مەسەن دکتۆر فایقا دکتۆر فایق گوڵپی یۆ بیان چا کەسا کە جە دایوانەی تەماکۆینە شریت پێکناوێنە نامێش بە ڕێزی یەکەمەنە ئامێنێ یعنی لا منو یاگی سەرنجی بێ کە کەسێەوە تەماکۆش پێکنابەوە ئیسە پزیشکی مەشهور و کوردستانی یاران نوویستەی یاری بەرگا کتێبی بە نامێ گوڵپەکۆنیۆ من هەڵای نمەزان و دلێگەرەکەش چێشن بەڵام بە گردینی ئەکید بابەتێ و باسێ زەریفێ مێژوویی کۆمەڵایەتی ئەدەبی ئیچێوێ دەربارە گوڵ میشە ئینە وێژ نوویستەی کتێبی خزمەتە بە ویار و ئەدەبی و زوانی و فەرهەنگی چاگەی چۆ خزمەت کەرۆنە بە وێردە و مێژوو دەگەکیمە و بە وێردە و مێژوو کوردستانی و ناوچەکەی یعنی نوویستەی کتێبی وێش هەرمانەوە فرە خاسە من بە چێوێ خاسە زان و دەزۆشی شەنەکەرونە و تا ئیسە وەڵتەریش دوێ کتێبێت هەرمان نوویستن یۆشە مامۆستا براهیمی نوویستن
و یۆچا من نوویستە هەر سەر و دەگاکیمە جەگرد و یارەکانە ئانە زانا بوومە ئەژێ بوومە سەرمان نوویستێنە ئێوەنکارێ هۆرگەی عقلی تەرمارون پێلا عقلی وێ کەواتە چاپگیریان و وڵاتگیریانەوە حەزێت پشکێشان هەر جۆر بۆ ئایکی خزمەت شاکردن دوێر چالاکی شاکردێنی پێسە نەمامنیایی دەوروبەر و جادەیە دوێ جار ئەلبەتە ئینجکریان و فرەنسوا شاکرمی ئەبوو جیل و دماو ئێمە ئیسراش دەنەکەڕ ئەگەر خوانە قاز غەڵە پێشتێنە بۆ جیل و دماو ئێمە غەڵەکە